بەپێی پێشبینییەکانی کەشناسی هەرێمی کوردستان، قۆناغی دووەمی شەپۆلی بەفر و باران و سەرما لە 22 ی مانگەوە دەستپێدەکات تا ڕۆژی دووشەممە دەخایەنێت و هەروەها شەپۆلێکی وشکەسەرماش ناوچەکانمان دەگرێتەوە لەگەڵ هەور و چڕبوونەوەیان لە هەندێ شوێندا بەفر و بارانی بچڕبچڕ دەبارێت و هەروەها کەشناسی هەرێمیش ئاماژەی بەوەداوە کە پلەکانی گەرما لە سەنتەری شارەکاندا لە شەواندا دوو تاوەکو پێنج پلە نزم دەبێتەوە بۆ ژێر سفر، هەروەها لە ناوچە شاخاوییەکانیشدا حەڤە تاوەکو سیانزە پلە بۆ ژێر سفر نزم دەبێتەوە. هاوڵاتیان باس لەوە دەکەن، کاتێک بەفر دەبارێت هەستێکی خۆشیان لا دروست دەبێت، دەڵێن ئەمە بەزمی شارە حەیاتەکەیە و لەبەر دڵخۆشی خۆیان شێرە بەفرینە دروست دەکەن و شەڕە تۆپەڵ دەکەن و دەشڵێن کاتێکی خۆش بەسەر دەبەین. سەرەتا سوپاس بۆ خوای گەورە بەو نیعمەتەی کە دووبارە و چەند بارە بە ئێمەی بەخشیەوە بە شاری سلێمانی و بە بە گشتی بە هەموو کوردستان بە ڕۆژهەڵاتی ناوەڕاست کە بەفر و بارانیشی زۆر باری سوپاس و ستایش بۆ خوای گەورە کە تاک بە تاشی بە تایبەتی خەڵکی سلێمانی دڵخۆش بوو ئیتر ئەوەی کە دەیبیستین لە هەواڵەکان و لە کەناڵ و سایتەکان لە وشکەساڵی لەو مەترسیانەی کە هەبوو سوپاس بۆ خوای تێپەڕ بوو. ئەمڕۆ بەڕاستی هەر کاتێ بەفرە بارێ لە سلێمانی لە شاخی گۆیژە و ئەزمەڕ لە هەموو سلێمانیەنە دەرەوە بۆ شەڕە بەفر و ئەوە ناڵە قسەش کە ناڵە قسە کاکە با قسەکانم تەواو کە دوایی بۆ خۆتا شەڕە بەفر کەن ئیتر ئەمە بەزمی شارە حیاتەکەیە هەر کاتێ بەفرە بارێ ئیتر ئەو خەڵکە ئاوای لێیە یعنی نایەڵە قسەش بکەی بەڕاستی ڕۆژێکی زۆر خۆشە وەکو ساڵانی پێشوو نییە ئەم ساڵ ینی ئەم ساڵانی ئەخیر بەفربارین تۆزێ هین بووەتەوە کەم بووەتەوە. هاوڵاتیان خۆشی خۆیان بەوە دەردەبڕن کە بە پیادە بەرەو ئەزمەڕ و گۆیژە بڕۆن، هاوڵاتیان لە شارەکانی ترەوە ڕوو دەکەنە شاری سلێمانی و دەڵێن، تەنانەت ئێمە خێمەمان هێناوە تاوەکو لێرە بمێنینەوە. ئیتر کە هاتین سەیارەکەمان لەوێ ڕاگرتووە نەیانهێڵا بێینە سەرەوە و زۆریش دڵخۆشین بەم بەفرە کە باریوە یانی بەڕاستی بەفرێکی خۆش باریە. کەشناسی هەرێمی کوردستان ڕایگەیاند کە لەم شەوە وەجبەی دووەمی بەفر و باران و سەرما ڕوو لە هەرێمی کوردستان دەکات و تەنانەت لە ناوەندی شارەکانیشدا دەبارێت سەرەڕای ئەوەی کە ڕێگەی گۆیژە و ئەزمەڕ گیراوە، بەڵام هاوڵاتیان دڵخۆشی خۆیان بەوە دەردەبڕن کە بە پیادە بەرەو ئەزمەڕ دەڕۆن و بەرەو گۆیژە دەڕۆن. چاوان عەدنان، دەزگای میدیایی ڤار، سلێمانی.